بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژبافرەتان لە دەڤەری گەرمیان ئامارەکانی توند و تیژی لە ماوەی دەمانگی ئەمساڵدا دەخاتە. دیارە ئاماری ئەمساڵ بۆ ئەم دەمانگە حاڵەتەکانی کوشتن شش حاڵەتی کوشتنە لەسەر ئاستی گەرمیان و هەروەها حاڵەتەکانی خۆکوشتن سێ حاڵەتە، حاڵەتەکانی سووتان یانزە حاڵەتە، حاڵەتەکانی خۆسووتان و حاڵەتە حاڵەتەکانی دەستدرێژی سێکسی پانزە حاڵەتە و دیارە کۆی گشتی سکاڵەکان کە تۆمار کراوە تاوەکو ئێستا لەسەر ئاستی ئیدارەی گەرمیان بۆ ئەم دەمانگە 1970 حاڵەتە. بە بەراورد لەگەڵ ساڵی پار تۆمارکردنی سکاڵەکان زۆر کەمی کردووە. ئەمەش ئەوە ئەگەێنێ کە ئێمە لە ڕێگەی بەشی بەدواداچوون و هەروەها لیژنەی ئاشتەوایی و هەروەها لە ڕێگەی سنتەرەکەمان سنتەری ڕاوێژکاری کە ئەم ساڵ وەکو بەشێک لە بەشەکانی هیکلی تەنظیمی دائیرەکەمان دانراوە بە بڕیاری وەزارەتی ناوخۆ ڕۆڵی کاریگەریان هەبووە ئەم بەشانە بۆ چارەسەرکردنی کێشەکان و نەگەیشتنیان بە دادگە. بە بڕوای بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژبافرەتان لە گەرمیان ئەو سنتەرە ڕۆڵی خۆی هەبووە لە چارەسەرکردنی کێشە خێزانیەکان. دیارە ئێمە ئەو سنتەرە ئێمە بەتەنها بۆ ئەوە نیە کە دایکان و باوکان ئەوانەی کە جیا بوونەتەوە و بڕیاری بینینی مناڵەکانیان هەیە لە ڕێگەی دادگاوە بۆ ئەوەی بتوانن مناڵەکانیان ببینن. ئەوە ئەرکێکە لە ئەرکەکانی سنتەری ڕاوێژکاری کە بە خۆیەوە گرتوویەتی. لەگەڵ ئەوەشا ئەرکی سنتەرەکەی ئێمە زۆر لەوە فراوانترە. ئەرکی سنتەرەکەی ئێمە ئەوەیە کە ئەتوانێت ڕاوێژی یاسایی پێشکەش بە هاوڵاتیان بکات و بە کەیسەکان بک و هەروەها پێشکەشکردنی ڕاوێژی شەرعی. بەوتەی بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژبافرەتان لە دەڤەری گەرمیان هێشتا تەکنۆلۆژیا هەر جیابوونەوەیەک و هۆکاری خۆی هەیە، بەڵام ئەو هۆکارانەی کەەوە زیاترین ڕێژەی هەیە دیارە بەکارهێنانی مۆبایلێکێکە لە خراپ بەکارهێنانی مۆبایلێکێکە لەو بابڵین لەو هۆکارانە و هەروەها هەژاری و بارودۆخی ناهەمواری هەرێمی کوردستان وای کردووە کەەوە لەسەر باری ئابووری بە پێخواستی تاکەکانی ئێمە و خێزانەکانی ئێمە نەبێ ڕەنگە یعنی هەندێک حاڵەتمان هەیە لەو جۆرە ناتوانین بڵێن زۆرترینی. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.